Serokê Amerîka Joe Biden hişdariyê li dor Omicron cureya nû ya koronayê dide. Yekîtiya Ewropî derbarê Ukrayna gefa cezayên tund li Rûsyayê dixwe. Rûsya 8 zarokên DAIŞ'ê ji Bakur û Rojhilatê Sûriyê werdigire. Ji bernameya Kurd Connection a Dengê Amerîka li Washingtona paytext silav û rêzên min Salih Demîcer ji bo we bînerên hêja. لای منیشەوە ئەم کاتەتان باش. ڕۆژی پێنجشەمە سەرۆک بایدن هۆشداری دا ئەم زستانە ڕەنگە زستانێکی پڕ نەخۆشی و مەرگ بێت بۆ ئەو کەسانەی کە ڤاکسینی دژ بە کۆڤیدیان وەرنەگرتووە، ئەمەش لە کاتێکدایە جۆری ئۆمیکرۆن هەتا دێت زیاتر بڵاودەبێتەوە. سەرۆک بایدن داوا لەوانەش دەکات کە هەردوو ڤاکسینەکەیان وەرگرتووە هەوڵبدەن دەرزی سێهەم وەربگرن. گوتەکانی بایدن دوابەدوای کۆبوونەوەیەکی بوو لەگەڵ تیمی کۆشکی سپی بۆ بەرپەرچدانەوەی کۆرۆنا سەبارەت بە دواین پێشهاتەکانی پەیوەست بە جۆری ئۆمیکرۆنی ڤایرۆسەکە. سەرۆک بایدن گوتی، ڤایرۆسەکە لە ئەمریکا و لە زۆر زۆر بە خێرایی لە سەرەتای ساڵەوە بڵاودەبێتەوە. ئەو گوتیشی، تەنها پاراستنی ڕاستەقینە بۆ ڤایرۆسەکە بەکارهێنانی ڤاکسین و وەرگرتنی دەرزی سێهەمە. سەرۆک گوتیشی، لە ئەنجامی ئەو هەنگاوانەی کە بەڕێوەبەرایەتیەکەی گرتوونیەتە بەر، جۆرە نوێیەکەی ڤایرۆسەکە لە ئەمریکا بەپەلە بڵاو نەبۆتەوە لە چاو وڵاتانی تری جیهان وەکو وڵاتانی ئەوروپا، بەڵام سەرۆک هۆشداریشی دا کە بڵاوبوونەوەکە لە چەند هەفتەی داهاتوودا تەشەنە دەسێنێت، بەتایبەتی لەنێو ئەو کەسانەی کە ڤاکسینەکەیان وەرنەگرتووە. سەرۆکی ئەمریکا جۆ بایدن بە پەیاما ئەمریکا ڤەگەریا پۆستا سەرۆکیا ئەمریکی وەرگرت و سۆز دا کو دیپلۆماسی تێکەڤە جهێ هێزا لەشکری دێ سیاسەتا دەرڤەیا ئەمریکا دە. راپۆرتا پەیامنێرا دەنگێ ئەمریکا لە کۆشکا سپی پاتسی ویداکۆسوارە رۆنی ددە سەر سیاسەتێن بایدن yên دەرڤە دێ ساڵا ویا یەکەم دە. Eva salek bi ser siyaseta ji derve Amerîka rêveberiya Serok Joe Biden derbas bû ku dihête dîtin derkeftina Amerîka bê serûbin ji Efxanistanê mezintirîn şikestinayî bû. Terorîzm bihêztir bûye û girtina Talîban ji desthilata Efxanistanê hiştiye ku sizeyên li ser Efxanistanê, Efxanistan xistiye rewşeke gelekî xerab ku dibe qeyraneke mezin ya mirovahî li wê de çêbibe. Û bibe egera birçîbûneke mezin û ez bawer dikim vekêşana Amerîka pêwendî bi van encama heye. Vekêşan li gor armancên rêveberiya wî ji bo kêmkirina beşdariya serbazên Amerîka Rojhilata Navîn de ye. Lê berengarî hêj yê dimayîn. Ji wan aloziyên di navbera Îsraîl û Filistînê de û her wisa hewldana rizgarkirina rêkeftina navokî ya Îranê ya 2015 digel welatên bihêzên cîhanê ku rêveberiya serokê berê Amerîka Donald Trump li sala 2018 xwe jê vekêşabû. Hêşta li dîv çend salên rêveberiya Trump, nama Bidenî ew e ku Amerîka vegeriya ve. Em ê berevaniyê di ber hevalbendê xwe dibikin. Em ê li dijî ew welatên bihêz yê ku zewriyê li welatên lewaz dike, biriya guhertina navçeyeke bihêz, neçarekirina aborî, çewsandina teknîkî. Careke din em naxwazin ku şerekî sar dîsanê derkeve holê. Lê Biden derzên siyaseta Amerîka derve diyar kirîne ku ew dibêjtê têkoşan di navbera demokrasî û otokrasiyan de ye û ewî di vê heyvê de kombûn bi rêya onlayn li ser babetê demokrasiyê digel 100 welatên cîhanê kirîne. Lê ji bilî serokê Çînê û yê Rûsya ku bi şêweyekî rastewxwe çendîn hevpeyvînêdiyên onlayn digel wan kirîne ku bijareyeka serekî di baweriya wî ya siyaseta derve ya Amerîka cih digire. Harîkariya cîhanî li dor kêşên wekî jîngeh û pandemîk, pêtivî harîkariya Çînê û Rûsya heye. Lê ji layekê divê Amerîka pêkolan dikit li ser wê bimînit ku Amerîka welateke demokrat û harî welatên demokrat dikit û her berhangariyeka sitemkar bi kêşeyeka girîng dibînit. Armanca serekî ya rêveberiya derve Serok Biden Çîn e ku nûke dijminkariyeka mezin di hêzên serbazî û karîgeriya ciyolojîk de digel Çînê heye. Lê Rûsya ji layekê dî ve ji sinorên xwe derketiye û bi dehan hezaran hêzên xwe li sinorê Ukrayna kom diket. Rûsya ne pirsgirêkeke ku çareser bûye. Ku wê hinek berjewendî yên din hene ji Amerîka û hevalbendên me yên Ewropî cuda ne. Ew hîna jî roleke serekî dilîze û gelek berjewendiyên dûr û dirêj bi Amerîka re û hevalbendên me yê Ewropî re hene. Ji ber vê yekê em nikarin wê têxin sindoqekê û paşguh bikin. Ji ber vê yekê em dibînin Rûsya hin kiryaran dikin da ku ji Amerîka re diyar bike ku ew pêwendiyên û berjewendiyên wan gelekî girîng in û naxwazin ku ew paşguh bibin. Her wisa kêşeyeka diya neçareserkirî Korya Bakur e ku Amerîka razî nabît peymanekê digel pêk bînît ta ku Kim Jong Un bernama xwe ya çekê navokî rawestînît. سەرۆکی کۆمیسیۆنی ئەوروپا ئۆرسلا ڤان دێر لێن هۆشداری دا ڕەنگە یەکێتی ئەوروپا سزایەکی توند بسەپێنێت بەسەر ڕووسیادا بەهۆی ئەو هێزە زۆرەی لە سنووری ڕۆژهەڵاتی ئۆکرانیا کۆی کردووەتەوە و کە بۆتە هۆی نیگەرانی ئەوروپا و ئەمەریکا. خانم ڤان دێر لێین گوتی با هیچ گومانێک نەبێت لەوەی ئەگەر ڕووسیا هیچ کردارێک دژ بە ئۆکرانیا بکات، ئەوا یەکێتیەکە بڕیاری سزایەک دەدات کە زیانێکی زۆری بۆ ڕووسیا هەبێت. ئەم لێدوانە لە دەمی کۆبوونەوەیەکی یەکێتی ئەوروپا درا کە تیایدا تاوتوێی ڕێگەگرتن لە داگیرکاری ڕووسیا دژ بە ئۆکرانیای دراوسێی کرا. ڤان دێر لەین گوتی ئەو یەکێتیە 27 ئەندامییە هەوڵی پەیوەندییەکی باش دەدات لەگەڵ ڕووسیادا، بەڵام ئەمە زیاتر دەکەوێتە سەر ئەو بژاردانەی کە مۆسکۆ هەڵیاندەبژێرێت. مۆسکۆ نکۆڵی لەوە دەکات کە هیچ پلانێکی بۆ هێرشکردنە سەر ئۆکرانیا هەبێت، بەڵام لە ساڵی 2014 دا نکۆڵی کرد کاتێک کە نیمچە دورگەی کریمیای لکاند بە وڵاتەکەیەوە. کاربەدەستانی زانیاری ئەمریکا دەڵێن ڕووسیا نزیکەی 70,000 سەربازی گواستۆتەوە بۆ سنووری ئۆکرانیا و ئەمریکا و ئەوروپا پێیان وایە ئەم هەنگاوەی ڕووسیا ئامادەکارییەکە بۆ هێرشێکی سەربازی بۆ سەر ئۆکرانیا. لە هەفتەی ڕابردوو سەرۆک بایدنیش گوتی ئەگەر ڕووسیا هەنگاوێکی لەو جۆرە بنێت ئەوا ڕووبەڕووی سزای توند دەبێتەوە. بۆ تاوتوێکردنی ئەم بابەتە دەچینە لای دکتۆر سەڵاحەدین ئەحمەد پرۆفیسۆر لە یونیەن کاڵجی نیویۆرک. دکتۆر سەرەتا سوپاس کە لەگەڵماندای. با لەو پرسیارەوە دەست پێ بکەم، بەڕای تۆ ئەم گرژی و ئاڵۆزییانە بەرەو کوێ دەچن؟ ئایا ڕەوشەکە بەرەو ئاساییبوونەوە و هێوربوونەوە دەچێت یان بەڕاستی سەپاندنی سزای لێ دەکەوێتەوە؟ بەڵێ، ڕاستی بەوە ناچێت تاکو ئێستا بەرەو ئارامبوونەوەی زۆرتر بچێت، هەرچەند ئیدارەی بایدن زۆرتر تەرکیز دەکات سەر هەوڵە دیپلۆماسییەکان بۆ ساردکردنەوەی ئەو جۆرە بەربەرەکانەیە لەگەڵ لەگەڵ هەموو لایەنەکانە لەوانە ڕووسیا و چینیش، بەڵام ئەوەی کە هەم ئیدارەی ئێستای ئەمریکا هەم یەکێتی ئەوروپا هەڕەشەی واکەن کە سزای ئابووری زیاتر بسەپێنن بەسەر ڕووسیایە، ئەمە لەوەیا ڕەنگە داتەوە دیسان کە ڕووسیا جێ و ڕێوشوێن بگرێتە بەر بۆ ڕێگرتن یا کەمکردن یا سنووردارکردنی کاریگەرییە خراپەکانی ئەو جۆرە با بڵێین سزا ئابوورییانە. بەڵێ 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 دکتۆر دەمەوێت لێرە یەک پرسیارێک هەیە کە مادام باسی چینیشت کرد لێرە وەکو دەزانین ئەمریکا کاتێک بەڕێوەبەرایەتی بایدن ڕایگەیاند کە لە ئەفغانستان دەکشێتەوە لەو ناوچەیە دەکشێتەوە باس لەوەش کرا کە سەرنجی بەڕێوەبەرایەتی نوێی ئەمریکا چین و ڕووسیا دەبن ئایا ئەمە بەشێکە لەو سەرنجە کە ئێستا ئەم ڕووداوانە هاتۆتە پێشەوە؟ بەڵێ بێگوومان ئەوە ئەوە دیوێکێتی، لایەکی تریشی ئەوەیە کە دوای ئەوەی کە لە ئەفغانستان قەوما لە مانگی هەشت و نۆ بە دواوە ئەوەیە کە زۆربەی خەڵک پێیان وایە زۆربەی ئەوانەی کە موتابەعەی مەسەلەیەکەن پێیان وایە کە چین و ڕووسیا ئەیانەوێ بە زووی ئەو جۆرە بۆشاییە عەسکەری و ئەمنییەی کە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بەجێی هێشت لە ئاسیای ناوەڕاست و شوێنی تر لە و بێگومان لە ئەفغانستان ئەو ئەو بۆشاییە پڕ بکەنەوە. نا ئیجا لە بەو دیوەشا با بڵێین هاوکارییەکانیان وەکۆزانی زۆر زیاتر کردووە و یەکێ لەو شتانەی کە ئەوەی کە وتم کە ڕووسیا ئەوێ ئەو ئەو جۆرە تەسیری ئەو جۆرە سزایە سنووردار بکات، شتێکە چینیش هەمان هەمان بەرژەوەندی هەیە و لەو بوارەیە بەرژەوەندیەکانیان زۆر قایمتر کردووە تاکو تاکو با بڵێین ڕۆڵی ئەمریکا تەنانەت لەو ئاستەشا سنووردار بکەن. بەڵێ باشە ئەوروپاش یانی ئەگەر ئەوروپاش سزایەک بخاتە سەر ڕووسیا کە سزایەکی کاریگەرانە بێ بخاتە سەر ڕووسیا لەم لە وەڵامی ئەوە مەترسیەکان بۆ سەر ئەوروپا چی ئەبن؟ بەڵێ لە ڕاستیا ئێستا هەلومەرجەکان زۆرتر لە بەوە چێ لە خزمەتی یەکێتی ئەوروپایان نەبێ لەبەرئەوەی. لەبەر کۆمەڵێ هۆ، یەک لەوانە قەیرانی مەسەلەی وزەیە. ئەمساڵ قەیرانێکی وەکو ئەزانی قەیرانێکی گەورەی وزە دروست بووە لە ئەوروپایە و ئەوروپا بە شێوەیەکی مێژووی و ئێستاش بە شێوەیەکی سەرەکی پشت بە ڕووسیا ئەبەستێ بۆ بۆ بە تایبەتی گازی سروشتی. ئێستا هەچ جۆرە سزایەک بخاتە سەر ڕووسیا ئەبێ ئەبێ بەشێکی با بڵێین لەسەر ئەو مەسەلەی گازە بێ دیارە لە چەند ڕۆژی پێشووە بەڵێ دکتۆر سەڵاحەدین. ئەگەر شتێکی وا بکرێ زیاتر. ببورە دەنگەکەت ڕوون نەبوو دەتوانی دەتوانی بەردەوام بی فەرموو. بەڵێ ببەخشن بەڵێ باسی ئەوەمە کرد کە ئەگەر ئەو یەکێتی ئەوروپا هەر جۆرە سزایەک بسەپێنێ بەسەر سزای دیکە بسەپێنێ بەسەر ڕووسیایە حتمما بەشێکی پەیوەندی بە مەسەلەی گازی سروشتییەوە بێ و ئەوروپا بۆ خۆی ئێستا لە قەیرانێکی گەورەیە لەو ڕووەوە. بەڵێ و هەروەها دکتۆر دەمەوێت شتیش باس بکەم، نوێنەری ڕووسیا لە ئەفغانستان داوای کردووە کە وڵاتانی ڕۆژاوا سەرمایە سڕکراوەکانی ئەفغانستان با بڵێین ئازاد بکەن بۆ وڵاتەکە و هەروەها دەڵێت ئەگەر ئەمەش نەکرێ ڕێژەیەکی زۆری پەنابەران ڕوو لە ئەوروپا ئەکەن، ئایا ئەمەش بەشێک نییە لەم بابەتە و هەڕەشەیەک نییە بۆ وڵاتانی ئەوروپا؟ بەڵێ بێ گومان ئەوەش ئەوەش دیسان هەڕەشەیەکە، دیارە یەک لەو ئەزموونە ئەزموونە سەیرانەی کە لەم دواییانەیا ڕوویدا ئەوە بوو کە بەڵێ لە ڕێگای بێلاڕووسەوە، دیارە بێلاڕووس وەکو ئەزانین زۆر نزیکە لە لە ئێستا بە تایبەتی ئێستا لە ڕووسیاوە بەهۆی ئەو شتانەی کە ئیتر لەگەڵ ئەو شتانەی کە لە دوو ساڵی ڕابردووە بە تایبەتی ڕوویدا مەسەلەی پەنابەری دیارە ئێستا یەکێکە لەو کاردانەی کە فێری بوون ڕژێمی وەکو بێلاڕووسیش کە پێشتر ڕژێمی تورکیا بۆ چەند ساڵ بەکاری هێنابوو و ئەوە دەرکەوتبوو کە یەکێتی ئەوروپا چێتە ژێر باری هەندێ پەستانی زۆرەوە لە ڕێگای بەکارهێنانی مەترسی پەنا. بەڵێ دکتۆر دوا پرسیارم ئێمە دەزانین با بڵێین ڕووسیا کاریگەریەکی زۆری بەسەر ئێرانیشدا هەیە و ئێستا وتوێژە ناوکیەکانی ئێران دەستیان پێکرد وەکو وڵاتانی ڕۆژئاواش ئەڵێن کە ئێران جدی نیە لەم وتوێژانە ئەگەر بارگرژیەکان بەم شێوەیە بێت ئایا ئێران چەندێک ئەم وتوێژانە بە جدی ئەگرێت؟ بەڵێ. ئێستا بۆ تەوژمێکی لەو بابەتە هەیە کە هەموو ئەوانەی کە زیاتر دژی با بڵێین هەژمونی یا نفوزی ئەمریکین لە جیهاندا زیاتر لەسەر ئەو بەرژەوەندیە هاوبەشە نزیکە بنەوە جگە لە چین و رووسیا بە شێوەیەکی سەرەکی بەڵام هێزی تریش وەکو وەکو باست کرد ڕژێمی ئێران وە ڕژێمی ئێران بەوە ئەچێت بەهۆی بەهۆی ئەم ئەم شتانەوە بە بەهۆی ئەم سلوکەی ئەخیرەوە بەوە ئەچێت کە بەڕاستی نزیک بووبێتەوە لە بەرهەمێنانی چەکی ئەتۆم ئەوە شتەکان زۆر خراپترەکات بەڵێ. بەڵێ زۆر سوپاس دکتۆر سەڵاحەدین کە لەگەڵماندا بووی. سوپاس بۆ ئێوە هێرۆ خان هەر بژیت. Li Hewlêra Herêma Kurdistana Iraqê baraneke pir bariya û di encamê de lehî li hin taxên bajêr hatin. Peyamnêrê me li wir Hin kesên ku ketinî bin bandora van lehiyan re axivî û ev raport amade kir. بەهۆی بارانێکی بەهێز و بەخۆڕەوە لافاو لە چەند گەڕەکێکی شاری هەولێر دروست دەبێت، بەو هۆیەشەوە زیانی گیانی لێکەوتۆتەوە. هاتوومەتە ئەو ماڵەی کە سێ کەس گیانیان لەدەستداوە. ئەمە ماڵی پوورمە دوو ئەندامی خێزان و دواین تریش بە میوانی هاتنە بۆ ئێرە لە کاتی ڕووداوەکەیە پوورم ئەوەی کە بە میوانی هاتوو بۆ ئێرە ئیتر هەر چۆنی بووە خۆی نەجات دا ڕۆشتۆ بۆ سەربان و سێ نەفەر لێرەدا ماوەتەوە دوانیان پەکەوتەنە پوورم دەیتوانێت خۆی نەجات دا بەس ئیتر چی لەبەر گیانی ئەو دوو پەکەوتووی بۆ چی ویستێتی ئەوان نەجات دا ئەویش لەگەڵیان خنکاوە وا لە پێش چاویشتانە ئاوەکە تا نزیک دوو مەتر بەرزەوە بووە. بە دەیان ئۆتۆمبێل تێکشکان و چەندین خانوو و دوکان زیانیان پێگەیشت و کەلوپەلێکی یەکجار زۆری نێو ماڵانیشی بە تەواوەتی لەکارخست. سەیر لەوەیە کە لایەنی بەرپرس ئەوان ئاگاداری ئەو پێشبینی کەشوهەوایە بوون، دەبوایە پلانی پێشوەختەیان هەبێت نەک ئەو خەڵکە داماوە بەو جۆرە بەو ڕادەیە زەرەری مادی پێ بگات، زەرەری زیانی پێ بگات، زەرەر و زیانی مادی و گیانی هەبووە. فەرموو تەماشا ژوورۆکە ئاو هەتا هەتا قاتی یەکەم بە کاملی هاتووە، ئەو هاوڵاتیە داماوە چ سوچی هەیە چ گوناحی هەیە باجی هەڵەی وەزارەتێکە وەزارەتی چ وەزارەتێکی تێدا بەرپرسە باجی ئەو هەڵەی ئەو بداتن. لای خۆشیەوە مەسرور بارزانی، سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان لە پەیامێکیدا دەڵێت، دەزگا پەیوەندیدارەکانمان ڕاسپاردووە کە بەپەلە بەهانای زیانلێکەوتووانەوە بچن و هەرچی پێویست بێت بۆ هاوکاری کردنیان و دابینکردنی پێداویستیەکانیان ئەنجامی بدەن. ئەم ژنە بەدەم گریان و فرمێسکەوە باسی چونیەتی خۆ ڕزگارکردن و زیانەکانی دەکات کە بەهۆی لافاوەکەوە تووشی هاتووە. سەعات چاری شەوێ بووە تەقە ئەها تەمەشای بەرگونمی ئەوە بکە ئەوە هەموو نوینی بنمە ئاو ڕاز ملی لێنام بۆ تەقە هەراتم لۆ سەقاندرمێ لە قە بە تاقی تێرەر گوتم خوایە فریام کەوە خوایە فریام کەوە خوایە کەس فریام نەکات کەس فریای کەس دەرکەی لێ نەکردمەوە لە ژۆرە عاسێ بوو. داواکاریم لە حکومەتی هەرێمە یارمەتیەکمان بدا بمانگاتێ هەندم گۆ فریام کەون یارمەتیم دەن کەس یارمەتی نەدام تەلەفۆنم دەکرد کەس یارمەتی نەدەدام. سێ ئەندامی خێزانە خەوتبوون لە خەو بەجێماون. منداڵەکانی چوار مندارن لە. بەپێی زانیارییەکان، تا ئێستا نزیکەی نۆ کەس گیانیان لەدەستداوە و بێسەروشوێنن، ئاستی بەرز و هێزی لافاوەکەش زیاتر بەڕووکی، دارەتوو و قۆشتەپە و بەحرکە و گردجوتیار و گەڕەکی ژیان و ڕۆشنبیرانی شاری هەولێری لێکەوتۆتەوە. ئەحمەد زێباری، دەنگی ئەمریکا، هەولێر. شاندeke Rûsyayê doh Pêncşemê serdana Qamişlo kir û heşt zarokên Rûsî yên DAIŞ'ê ji Rêveberiya Xweser ya Bakur û Rojhilatê Sûriyê wergirtin. Peyamnêrê me li Qamişlo radigihîne ku îsal ev cara sêyem e ku Rûsya welatiyên xwe yên DAIŞ'ê werdigire. Rêveberiya Xweser a Bakur Rojhilatê Sûriyê roja Pêncşemê 16 vê mehê heşt zarokên DAIŞ'ê radestî şandeke Rûsyayê kirin. Şandeya Rûsî roja Pêncşemê bi rêka balafirgeha Qamişloyê gihiştibû bajêr. Şande bi rêveberiya berpirsa nû ya Komîsyona Mafê Zarokan a Rûsyaya Federal Mariya Lvlova got bi vê mebestê serdana Desteya Têkiliyên Derve ya Rêveberiya Xweser li Qamişloyê kir. Şande ji aliyê Rêvebirê Desteya Têkiliyên Derve hate pêşwazîkirin. Bi protokolê radestkirinê bi konferansekê rojnamevanî hate lidarxistin. Di preskonferansê de Rêvebirê Desteya Têkiliyên Derve Ebdulkerîm Umer got, Pêwîst e hemû aliyên navdewletî bi erkê xwe yên mirovî rabin di derbarê van zarokên malbatê çekdarên DAIŞ'ê de. Ji aliyê xwe ve Mariya Livlova diyar kir ku dê Rûsyayê ji bo vê mijara wergirtina zarokên sêwî ya malbatên çekdarên DAIŞ'ê wê xebatên xwe li pêş bixîne. Livlova eşkere kir ku wan û Desteya Têkiliyên Derve ya Rêveberiya Xweser li ser bikaranîna DNA ji bo naskirina zarok û jinên malbatên DAIŞ'ê yên Rûsî li hev kirine. Hêjaya gotinê ye ku di vê salê de, di 2021 an de ev sêyemîn car e Rûsyayê zarokên sêwî yên xwedî nasnameya Rûsyayê ji Rêveberiya Xweser wergirtine. Hêjaya bibîrxistinê ye ku heya niha Rêveberiya Xweser 233 zarokên malbatên çekdarên DAIŞ'ê yên hemwelatiyên Rûsyayê radestî hikûmeta welatên wan kirine. Zana Omer, Dengê Amerîka, Qamişlo. هێزەکانی ئاسایشی گەرمیان لە ڕێگەی پێشمەرگەوە پۆلیسی فیدراڵی عێراقیان لە دۆزینەوەی گۆڕێکی بەکۆمەڵ لە ناوچەی غەڕە و پەلکانەی نێوان پارێزگاکانی کەرکوک و دیالە و سەڵاحەدین ئاگادار کردەوە. پۆلیس گومان دەکات قوربانیانی نێو ئەو گۆڕە سەرباز بن و داعش کۆمەڵکوژی کردبن، بۆیە ڕووفاتەکانیان ڕەوانەی بەغدا کراوە بۆ پشکنین. هێزەکانی ئاسایشی گەرمیان و پۆلیسی ئیتیحادی بەرەو قوڵایی ناوچەی غەڕە و پەڵکانە دەڕۆن، ئەو ناوچەی دەکەوێتە نێوان کەرکوک و دیالە و سەڵاحەدین و پێنج ساڵە پێگەی سەرەکی داعشە. ئاسایشی گەرمیان گۆڕێکی بەکۆمەڵی دۆزیوەتەوە و لە ڕێگەی پێشمەرگەوە پۆلیسی فیدراڵیی عێراقی لێ ئاگادار کردۆتەوە. پۆلیس گومان دەکات قوربانیانی نێو گۆڕە بەکۆمەڵەکە سەرباز بن، بۆیە گۆڕەکە هەڵدەداتەوە بە مەبەستی پشکنین و دیاریکردنی ناسنامەیان. کە چووین بۆ شوێنی ڕووداوەکە سیانزە تەرممان دۆزیەوە لەوێ کە دەیان دەگەرێتەوە بۆ پۆلیسی ئیتیحادی عێراق کە ماوەی چەند ساڵێک پێش ئیستە لە نێوان دووزخورماتوو و داقوق ڕفێنراون. دواتر هێزی تیمی تایبەتی هێزی عێراقی گۆڕە بەکۆمەڵەکانی برد بۆ. شاری بەغداد بۆ ئەوەی تەحدید بکرێت دی ئێن بۆ بکرێت دواتر تەرمەکان بگرێتەوە بۆ کەسوکاریان. ناوچەی غەڕە و پەڵکانە لەلایەن گوندنشینەکانەوە چۆڵ کراوە. ئەو چەند گوندەشی کە دراوسێی غەڕە و پەڵکانەن، ماڵێکی کەمیان تێدا ماوە، خەریک بوو بەهۆی هێرشی بەردەوامی داعشەوە بە تەواوەتی چۆڵی کەن. ئێمە خەڵک لادێگەل لە چۆڵکردنا یانی گەرەکی بی چۆڵی کا بڕا ئیتر ئێمە دامان گردە خۆمان دەداسی گەرەکە وە زۆر خۆمانمان ڕاگی کردی واللهی داعش لێمان ڕەتەوی بەرەو زنانە بەرەو ئاوها بەرەو ژوورتر. گومان دەکرێت ناوچەی غەڕە و پەڵکانە چەندین گۆڕی تری بەکۆمەڵی تێدابێت. ئاسایشی گەرمیان و پێشمەرگە بڕیاریان داوە ناوچەکە زیاتر بگەڕێن. قوربانیانی نێو گۆڕە بەکۆمەڵە دۆزراوەکەش گومانی ئەوەیان لێدەکرێت سەرباز بن، بەڵام هێشتا پشکنینیان بۆ نەکراوە. ئەو جلوبەرگانەیان کە لەبەرەوە بووە بە وێنە و بە ڕەسم گردن و ئەوانە کە تەحدید کراوە کە ئەوانە هێزی پۆلیسی ئیتیحادین. ناوچەی غەڕە و پەڵکانە گەرچی کێوماڵ دەکرێت لەلایەن پێشمەرگە و ئاسایشی گەرمیانەوە، بەڵام ناوچەکە فراوانە و دۆزینەوەی تەواوی حەشارگەکانی داعش ئاسان نییە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، غەڕە و پەڵکانە. نوێترین هەواڵ و زانیاری، خێرایی و متمانە لە فەیسبووکی دەنگی ئەمریکا. زنجیرەیەک ڕووداوی دزیکردن لەلایەن باندەکانەوە لە بازاڕەکانی ئەمریکا لەم وەرزی پشوودانەدا لە ئەمریکا زیادی کردووە و بەو هۆیەشەوە ئاسایشی زیاتر لە شوێنە گشتییەکان دانراوە. ئێستا لە ئەمریکا وەرزی بازاڕکردنی بۆنەی کریسمسە، بەڵام لە ناوەندی شاری سان فرانسیسکۆی ویلایەتی کالیفۆرنیا کڕیارانی کەمتر بەدی دەکرێن بە بەراورد بە ژمارەی پۆلیس. هەموو ئەمانە بەهۆی سەرهەڵدانی دزیکردنی چاونەترسانەیە. لە دەرەوەی شاری سان فرانسیسکۆ نزیکەی 80 کەس لە شوێنێکدا گردبوونەوە بۆ دزینی کاڵای گرانبەها. ڕووداوێکی هاوشێوە لە ویلایەتی شیکاگۆ و لۆس ئەنجلس ڕوویدا و هەروەها لێرە لە گۆڕەپانی یونیەن لە سان فرانسیسکۆش. تاوانی دزیکردنی پلان بۆ داڕێژراو لە دوکانەکاندا، ئەوە مەسەلەیەکە کە ئێمە بۆ ساڵانێکە سەروسەودامان لەگەڵیدا کردووە و شتێکی نوێ نییە. بەڵام هەرگیز وەک ئێستا ئاستی توندوتیژی لەگەڵ کڕیاران و کارمەندانی بازاڕەکانمان بەدی نەکردووە و ئێستا گەیشتووەتە ئاستێکی نوێ. دوای دزێکە لە گۆڕەپانی یونیەن، لە وتەکەیدا بۆ کەناڵی هەواڵی ئەی بی سی سەرۆکی پۆلیس لەو بارەیەوە قسە دەکات. چەند ساڵێک لەمەوبەر کاتێک خاوەن بازاڕەکان ڕێگرییان لە کڕیاران کرد ئەوەی کاڵا دەدزێت بیوەستێنن و ڕێگری لە هەوڵی بردنە دەرەوەی کاڵاکە بکەن، ئەوە بە جۆرێک لە جۆرەکان سەرەتای کۆتایی بوو، جا ئەگەر تۆ نەرم بیت لەگەڵ ئەم تاوانانە، دەرەنجامەکەی بەم جۆرە دەبێت. لە ئاکامی ئەم ڕووداوانە، سەرۆکی پۆلیس ئامادەیی پۆلیسی لە دەوروبەری گۆڕەپانی سکوێر بە ئەندازەیەکی بەرچاو زیاد کرد، هاوکات بازاڕەکانیش پاسەوانی زیاتری خۆیان دانا، بەڵام زۆرێک لە بازاڕەکان ئامۆژگاری کارمەندەکانیان دەکەن لە پێناو سەلامەتی خۆیان لە کاتی دزیکردنەکاندا خۆیان بەدوور راگرن، ئەو سیاسەتەی هەندێک پرسیاری لەسەری هەیە. پێویستە کڕیارانی کاڵا فێر بکەین کاتێک کاڵایەکی باش دەبینن و حەزیان لێیەتی و دەبینین کە جانتایەکی هێندە ناودار بەو نرخە کەمە دەفرۆشرێت، بزانە ئەگەری زۆر ئەوەیە کە ئەم کاڵایە دزراوە، بۆیە هێندە هەرزانە. کالیفۆرنیا یەکێکە لەو 39 ولایەتانەی لە ماوەی 20 ساڵی ڕابردوودا نرخی ئەو کاڵایانەی دەدزرێن بەرز کردەوە هەتا ببێتە تاوان و سزاکەشی زیندانیکردنە. هەندێک وا هەست دەکەن کە هەوڵدان بۆ ڕیفۆرم لە سیستمی دادی تاوانکاریدا هانی کاڵا دزانی بازاڕەکان دەدات. لێکۆڵینەوەیەک ئەوەی لەلایەن پیو چاریتەبڵ ترەست لە ساڵی 2017 دا ئەنجامیدا گەیشتە ئەو دەرئەنجامەی سزادان لەسەر بنەمای دزینی کاڵا کە نرخەکەی کەمترە نەبۆتە مایەی بەرزبوونەوەی ئاستی دزیکردن. میشلین گومانی هەیە لەوەی کە تاوانەکانی بە شێوازی کۆمەڵ ئەنجام دەدرێن دوای ئەوە دەستی پێکردبێت کە سەرۆکی باندی چەتەیی لە ڕێی سۆشیال میدیاوە هانی خەڵکی لاوی بۆ ئەو مەبەستە دابێت. ئەگەر ئەوەی دەمانەوێت بۆمان بدزرێت لە بەرامبەردا 200 دۆلارت پێدەدەین و هەروەها دەشتوانیت بڕێک لە کاڵاکانی دەیان دزیت بۆ خۆتی هەڵبگریت و ئەوەی دیکەمان بدەیتێ. دواتر ئەوانیش کاڵا دزراوەکە دەفرۆشنەوە. زۆرجار کاڵا دزراوەکان لە ڕێی بازاڕەکانی ئۆنلاینەوە دەفرۆشرێنەوە. کالیفۆرنیا و ویلایەتەکانی دیکە هاوبەندیی فرۆشیارانی کاڵای تاکیان دروست کردووە پێکەوە لەگەڵ پیادەکارانی یاسا و هەروەها حکومەت بۆ چارەسەرکردنی ئەم مەسەلە ئاڵۆزە. پێویستە کڕیارانی کاڵا فێر بکەین کاتێک کاڵایەکی باش دەبینن و حەزیان لێیەتی و دەبینین کە جانتایەکی هێندە ناودار بەو نرخە کەمە دەفرۆشرێت، بزانە ئەگەری زۆر ئەوەیە کە ئەم کاڵایە دزراوە، بۆیە هێندە هەرزانە. لەگەڵ ئەوەی مەترسییان هەر هەیە، بەڵام وەک هاندەرێکی نەریتی هێشتا هەر کڕیاران سوورن لەسەر کڕینی دیاری لە بۆنەی کریسمسدا. ئەستەنبوڵ لەم هەفتەیە میواندارێتی کۆبوونەوەیەک دەکات، کۆبوونەوەیەکی لوتکەی ئافریکا دەکات، ئەمەش بووە هۆی ئەوەی کە کاریگەرییەکانی خۆی لە وڵاتانی ئافریکا زیاد بکات. Piştî direngiya du salan ji ber pandemiya Covidê, Îstanbul roja Înê mêvandariya lûtkeya hevkariya Tirkiyeyê û Afrîkayê dike. Lê ji ber belavbûna koronayê cureya Omicron ne diyar e ka kî dê beşdar bibe. Lûtke beşek ji hewldanên Tirkiyê ye ku sih balyozxaneyên nû vekirine û di heman demê de siyasetek tund ya bazirganî dimeşîne. Û Tirk zû qane jî dikin ji ber ku lez dixebitin, projeyên avahiyên bi buhayên erzan pêşkêş dikin û bi kultura wan re tê. Serokê Tirkiyê Recep Tayyip Erdogan ji sala 2003 an êre ve 28 caran serdana Afrîkayê kiriye. Lê armancên Tirkiyê nakokiyan çêdike. Wekî hevrikiya digel Fransayê ku hêzeke dagirker ya berê ye li vê parzemînê. Û di pevçûna Lîbyayê de Tirkiyê destek da aliyê dijî hêzên Misir piştgiriyê dike. Hevrikiyeka ku karsazên Tirk gilî dikin ew ji bazara Misrê ya berhemdar û pisûd derxistine. Li Misrê pişesaziyek tekstîl ya gelek baş heye û her wiha otomotîv, mirovên teknîkî û pişesaziyên din jî hene ku em dikarin xwe pir rehet bibînin li wê herêma pişesaziyê. Ji ber vê yekê windabûna Misrê ji bo me bûye zirar. Dîplomatên Tirk û yê Misrê bo başkirina peyvendiyan hevdîtinan pêk tînin. Û dibe ku ew gotûbêj li kêleka lûtkeya Stenbolê berdewam bikin û ser bazirganiyê jî gotûbêj bihên kirin. Enqere firotina dronên leşkerî yên vê dawiyê bo Mexrîbê wekî serkeftinek girîng ji bo pêşesaziya berevaniya Tirkiyê pinav dike. Hejmarên dewletê nîşan didin ku bazirganiya Tirkiyê tigel Afrîkayê ji sala 2003 an êre ve pênc qat zêde bûye û gehiştiye 25 milyar dolaran. Ew bo Erdoganî ji alî. Dawiya Kurd Connection her şad bin. کاتێکی خۆش. û ji dengdêrên.